دیکھو زیادہ کب رہے ہو کوردستان ئەویش بەشی ڕۆژ ئاوای سلێمانیە کە کاتە بەشی ڕژاوەش نکوێ سلێمانیکە بەس منتیقی خراخە کە بەڕاستی بڕاستی بڕاستی دەشتێکی زۆر نایە بوو زۆر شازی هەیە گەشتانەی من هەوکاتە لەگەڵ نەبوونی پارە هەگەڵ هەبوونی کێشەیەکی زۆر زۆر لە هەرێمەکەمان پارەش نیێ ماشەڵا هەموو خەڵکی هاتۆ بەسەفرە کامە چۆن دێرەوە ڕۆشتم تەمامە ئامە چوانە ئەمە ئەنە خۆشن نامە بەرزشە کیا؟ ئەم نیسانانم دەبڵەکسنە؟ گرانە کورە وەڵا کوڕەکەم نەکە ئێوەش پاتە خوان نەی بەڕێ بەخوا ئەیوی پاک و تەمی تو ڕێک و پێک و هەردان وڵای وتمە دوێنێ وتما بڕی بۆ مارە زدان چەنەکە هەر هەر سەر تاعقین تۆ وەکو ئەڵێم پێ تۆ ئیسە پێنج وەرەقی زەری وە خاڵتانە تێگەیتی ئەڵێم وەڵات باوە ناکەم و نزرەکە نزر دەکە تێنەگەیشتی نامە بەسەکەم بابگیا من مەبەستت تۆ نەگەیشتی تۆ بۆ ژێر خۆت کردیتە پێنج وەرەقە زیاتی پێدایوە خاڵتانە وای احتاج ناکە بەو کتێبەکە پاک و تەمیزە سەگی تڕ مامە سەیرکە بەرەوەکەی تۆ ئاچە سەگێک پیشانە دەمزانمە سەگە چۆنە سا سەگێک پیشانە دەمە تا لەم بایلەکەمان ڕەسم لەگەڵا کردمە زانە زانەوە سەگی چییە